محەممەدی کوڕی مونکەدیر یەکێک لە زانایانی پایەبەرز ڕۆژێکیان کە معاملەی قوماش و ئەوانەی کردووە بەردەستێکی دەبێت پارچە قوماشێکی لەلادا دەنێ دەڵێ ئا ئەو پارچە قوماشەیە چەند عەیبێکی هەیە ئەگەر فرۆشتت ئاگات لێ بێت ئەوانی دیکە بە دە دەرهەم دەفرۆشی بەڵام ئەوەیان بە پێنج دەرهەم دەفرۆشی چونکە عەیبێکی هەیە قەدەری خوای پەروەردگار کەسێک دێت ئەو پارچە قوماشەی کە نەقوسانیەکی هەیە دێ ئا ئەو پارچە قوماشەی لێ دەکڕێت و وەبیری نابێ پێی بڵێ کە ئەو پارچە قوماشە بە پێنج درەمە و دە درەمی پێ دەدات کاتێک کە دێتەوە محەممەدی کوڕی مونکەدیر کە دەزانێ پارچە قوماشەکەی فرۆشتووە بیری نەبووە کە خەلەلەکەی بە پیاوەکە بڵێت. لەو کاتەیەدا شوێنی پیاوەکە دەکەوێت تاوەکو دەیبینێتەوە پێی دەڵێت ئەو پارچە قوماشەی کە لە ئێمەت کڕیبوو عەیبێکی هەیە نرخەکەی بریتییە لە پێنج دەرەم لە جیاتی ئەوەی کە دە دەرەمت بە پیاوەکە داوە. بۆیە دەڵێ یاخود ئەوەتانەیە پارەکەت بۆ دەگێڕمەوە یان پێنج دەرەمەکەت دەدەمەوە یان ئەوەتانەیە ئەوەمان بۆ بگێڕەوە و پارچە قوماشێکی باش ببە. پیاوەکە دەڵێ ئاخر ئەمن ڕازیم قەیناکات. بەڵام ئەو پیاوە ئەو زانایە کە هەست بە چاودێری خوای پەروەردگار دەکات ئیمانەکەی لێ ناگەڕێت دەڵێ من وەکو کە بۆ خۆم پێم ناخۆشە خەڵک شتێکی خەراپ و عەیبدارم پێ بفرۆشێت بە پێنج دەرەم بێ بە دە دەرەم پێم بفرۆشێت دەی بۆ تۆش پێم ناخۆشە و ئەتۆش قبوڵت بێ ئەمن قبوڵم نییە ئەتۆش پێت خۆش بێ ئەمن پێم خۆش نییە دەبێ یان بماندەیەوە یان دانەیەکی دیکەی تازە هەڵبگری یاخود پێنج دەرەمەکەت بدەینەوە ئا ئەوە هەستکردنە بە چاودێری خوای پەروەردگار. هەر بۆیە ئیمامی ئەبو حەنیفەش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت ڕۆژێکیان کە کوتاڵ دەفرۆشێت و قوماش دەفرۆشێت بە بەردەستەکەی دەڵێ ئەو پارچە قوماشە عەیبێکی تێدایە دەبێ هەرزانتر بیفرۆشی لەوانی دیکە بیری نابێ ئەویشیان کاتێک کە دەیفرۆشێ بە پیاوەکە بڵێت بۆیە ئیمامی ئەبو حەنیفە کاتێک کە دێتەوە ئەو ڕۆژەیە هەتاوەکو ئێوارە دەگەڕێ بۆ ئەوەی کە ئەو کەسە بدۆزێتەوە کە پارچە قوماشەکەی کڕیوە چونکە عەیبێکی هەبووە بەڵام کاتێک کە نایدۆزێتەوە هەڵدەستێ هەموو پارەکەی دەکات بە خێر نەوەکا یەکێک لەو پارانەی کە ئەو قوماشانەی پێ فرۆشاوە هی ئا ئەوە بێ کە عەیبێکی هەبووە ئەو پێی نەزانێت بۆ ئەوەی کە لە حەڕام بە دوور بێت نەک هەر تووشی حەڕام نەبێت بۆ ئەوەی تەنانەت شتێک کە گومانیشی تێدایە لە شوبهەش بەدوور بێت، ئا ئەوە هەستکردنە بە چاودێری خوای پەروەردگار، ئەو هەڵوێستە لە ئیمانێکی بەرزەوە سەرچاوە دەگرێت، بەڵام ئێمە پێویستە تەماشای خۆمان بکەین، جاری وا هەیە چەندان جار بەو شێوازەیە خەڵک هەیە تووشی حەڕام دەبێت کەچی باکیشی نییە، دەی هەر کاتێک ئینسان ئیمانی دامەزرا، ئەو ئیمانە دامەزراوە بە ئینسان دەڵێت کە ئینسان دەبێ ئا بەو شێوازەیە هەست بە چاودێری خوای پەروەردگار بکات و ئەو هەڵوێستە بەرزانەش لە ئیمانێکی پتەو و دامەزراوەوە کە لە دڵی ئینساندا دادەمەزرێت لە ڕاستیدا سەرچاوە دەگرن.